وەی ماڵا me وەی ماڵا من وێ وێ شەو بازم لۆ وێ وێ شەو بازم با بێ چالیمە لۆ دەربازم گەل یێ ژیرکی یا لۆ وەسپێ سەرفرازم گەل یێ ژیرکی یا لۆ وەسپێ سەرفرازم. ساعت خۆش. دەمە خۆش. گەلەی ساڵ. دەست خۆش. دەنگێکی بڵند مەزن دەنگێکی خۆش. سپاس گەلەی ساڵ. ئەوەی کە من گوهداریم کرد نەها ji بۆ من دەڵێم مۆسیکی کوردی زۆر دەوڵەمەندە بەڕاستی دەوڵەمەندە دەنگت تە ماشاءاللە دەنگێکی بڵند خۆش ڕەوان زۆر باش کەلامت تەواو جێگیر دەنگت لە بڵند زۆر باش بوو سپاس کەری ساڵ بۆ من لا من دەبێژم بەڵێ گەلی ساڵ سەرچاوی سەر بڵند بی ئینشەڵا برد ساو قەشەنگ بوو عالی بوو سپاس ئەمە گەلی کۆ ساڵ خۆش ئینشەڵا کە موفق بی منیش ێژم بەڵێ ئینشەڵا سەرچاوی کاتە تۆ چار بەڵێ ئەچی وەرگر. نشم فەرموو لە بریتی خۆت وەرگرە. Te performans eciband gelo? Ger tu dixwazî bibî yekemîn guhdar ji bo performansên nû, me bişopîne.